ئیمامی خەلەفی کوڕی هیشام کە یەکێکە لە دە قورئان خوێنە عالەمیەکە، مەبەستم عالەمی ئێستا نا، سەردەمی سەحابە و تابعین، دە قورئان خوێنەیە قوڕاو العشرەی پێڵێن، یەکێک لەو دەیە ئیمامی خەلەفە ڕەحمەتی خوا لێ بێ. ئەفەرمێ هاتم بۆ لای سولەیمی کوڕی عیسا یاخود سەلیمی کوڕی عیسا بۆ ئەوەی قورئان بخوێنم لە خزمەتی ئەودا، چونکە مامۆستای من بوو. ئیمامی سولەیم ڕەحمەتی خوا لێبێ یەکێکە لە عولەما گەورەکانی قورئان، ئەفەرمێ کاتێک کە قورئانم دەخوێنا لە خزمەتیدا گەیشتمە ئەو ئایەتانەی کە خوای گەورە باسی ئەوە دەکات مەلائیکە سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێ دوعای خێر بۆ ئیمانداران دەکەن دەڵێن خوایە گیان لە ئیمانداران خۆش بە، ئەو ئایەتانەی سورەتی غافر. ئەفەرمێ کاتێ ئایەتەکانم خوێنایەوە گەشتمە ئەو ئایەتە ويستغفرون للذين آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا هەتا کۆتایی ئایەتەکان. کاتێک کە خوێنامەوە ئیمامی سولەیم ڕەحمەتی خوا لێ بێ زۆر گریا، گریانێکی زۆر بە کوڵ بە کوڵ گریا. فەرمووی ئەی خەڵەف نابینیت ئیماندار حەقی چەنێ گەورەیە؟ نابینی مافی ئیماندار چەنێ گەورەیە؟ نابینی ئیماندار لای خوای گەورە چەنێ گەورەیە؟ تەماشا دەکەی لەسەر جێگاکەی خەوتووە، ئاگای لە هیچ نییە، مەلایکە هەڵگرانی عەرشی خوای گەورە، ئەوانەی دەوروبەری عەرشی خوای گەورە هەمویان دوعای خێری بۆ دەکەن. ئا ئیماندار چەنێ گەورەیە لای خوای گەورە؟ ئا ئەگەر ئیماندار بی چەنێ موهیمە؟ خەوتویتە، لە ماڵەوە دانیشتویتە، ئاگات لە هیچ شتێک نییە، مەلائیکە دوعای خێرت بۆ دەکات، ئەڵێ خوایە لە فڵان کەس خۆش بە. مادەم تۆبەی کردووە، مادەم ڕێگای خوای گرتووە. ئیمامی ئیبن قەیم ڕەحمەتی خوای لێ بێت دەفەرمێت، کاتێک ئینسانی ئیماندار کە تاوان دەکات، من و تۆ گوناه دەکەین، ڕۆژانە شەوانە گوناه و تاوان دەکەین، ئەفەرمی ئەگەر ئەو ئینسانە شەریکی بۆ خوا بڕیار نەدا و شوێنی سوننەتەکانی پێغەمبەری خوا کەوت صلی اللە علیه وسلم، هەر کاتێک کە گوناه و تاوانی کرد ئەو مەلایکانی عەرشی خوایان هەڵگرتووە لەگەڵ ئەوانەی دەوروبەری عەرشدا هەموویان دەڵێن خوایە لە فڵان کەس خۆش بە فڵان تاوانی ئەنجامدا. ها چەنێ مهمە ئەگەر تۆ شوێنکەوتی قورئان و سوننەتی پێغەمبەری خوا بی صلی اللە علیه وسلم، هەر کاتێک کە خۆت گوناه و تاوان دەکەی خۆ داوای لێ خۆشبوون لە خوا دەکەی، مەلائیکەش داوای لێ خۆشبوون دەکا، ئەڵێ خوایە لە فڵان کەس خۆش بە ئێستا تاوانێکی ئەنجامدا. بۆ ئەم پلەوپایە گەورە دەست خۆمان دەرکەین. پێمان خۆشە ئاگامان لە هیچ شتێک نەبێ، بۆ خۆمان بخەوین، بۆ خۆمان بخۆینەوە، بۆ خۆمان بخەوین، هەر شتێ بکەین ئاگامان لە هیچ نییە، خەریکی کەسابەتی خۆمانین، خەریکی ژیانی خۆمانین، بەڵام مەلائیکە سەلامی خوایان لەسەر دوعای خێرمان بۆ بکەن. چەنێ خۆشە مەلایکە دوعای خێرت بۆ بکە. هەر کاتێکش مەلایکە فەرمووی خوایە لە فڵان کەس خۆش بە، ئەوە شایستەیەتی و خوای گەورەش لێی خۆشە بێت. بۆیە ئەم پلۆپایە گەورە لە دەست خۆت دەرمەکە. لەو کەسانە بە مەلایکە شەو ڕۆژ دوعای خێرت بۆ بکە، شەو ڕۆژ بڵێ خوایە لە فڵان کەسی کوڕی فڵان کەس، لە فڵان کەسی کچی فڵان کەس خۆش بە. ئەمە دوعای یەکەم مەلایکەی بۆ ئێمە، خوایە لێمان خۆش بێت. ئەمە دوعای یەکەمی ئەوانە.